ترین ئەو هۆکارانە ئەکەین کە کاریگەرییان لەسەر توڕەبوونی مرۆڤ هەیە، بزانین بەڕاستی دیاردەکان کامانەن، با بڵێین ئەوەی کە کاریگەری لەسەر توڕەبوون هەیە، گەرماش دەخەینە پاڵی، چونکە گەرما ڕەنگە بەشێکی زۆری بێ، یان خواردن، چەند جار وتراوە ئەڵێی بیبەری تۆ نەخواردووە، ئەڵێی باینجانە خواردووە، ئەم خواردنانە خەتابارە. ئاخر کە کەسێ زۆر توڕەیە ئەڵێ باینجانی خواردووە. ئەڵێ باینجانی خواردووە، یانی ئەمانە با بزانین چییە، کاک فازڵ محەمەد. بەڕێزیان پسپۆڕی دەروونیە. پسپۆڕی دەرووندروستیە. پسپۆڕی دەرووندروستیە لەلامان میوانە بۆی وەڵامی هەندێک پرسیارەکانمان بداتەوە. کاک فازڵ گیان فەرموو. بەخێر بێی کاک فازڵ. بەیانی باش کاک فازڵ سەرچاو فەرموو زۆر بەخێر بێی. فەرموو کاک فازڵ گیان. کاک فازڵ زۆر بەخێر بێی. زۆر سپاس. بەیانی باش بەخێر هاتی. کاک فازڵ بە چی توڕابی تۆ؟ من؟ با لە خۆتەوە دەست پێ بکەین جارێ. بە گەرما توڕابی؟ گەرما کەمتر نا لەگەڵ گەرما هین نیم یانی. هەستەکەم بۆم سەردەمە دروست کراوم کە دنیا گەرمە بێ بەڵام کاتێک کە مەشغوڵ بووم شتێک بیرکردنەوەی زۆری بێ و زۆ زۆ قەتا بکرێم. واتا مێشکت گەرم بێ ئەوەی تر بە بیرکردنەوەیەکی زۆر تۆڕە بیرکردنەوەیەکی زۆر شتێک چارەسەرکەم پێ مەشغوڵ بم و قەتع کرێم یاخود پرسیاری بەدەر لەو مۆزوعەم لێ بکرێ هەنێک جار ئەویش هەموو جارێ نا هەوڵم داوە مسەیتەر بم بەس سەرکەوتوو نەبووم بە تەواوەتی. باشە دەست خۆش بێ کاک فازیل ئەمڕۆ مانەوێ قسە لەسەرەوە بکەین بە جگە لە گەرما و بەرزبوونەوەی پلەکانی گەرما و ئەم بابەتانە مانەوێ باس لەوە بکەین بزانین چ بابەتێک یاخود چی هۆکارە بۆ ئەوەی کە خەڵکانێک توڕە بن، باوترین هۆکارەکانی توڕەبوون نا ببورە دەروونیان نائارام بێت پەیوەندی بە چیەوە هەیە هۆکارەکان چین؟ خۆی سفەتێکی ئینسان هەیە ئەویش ئەوەیە ئینسان بەردەوام هەوڵەدات لە نامرتاحیەوە بۆ مرتاحی بڕوا لە شتێک کە حەزی لێ نیە بۆ شتێک کە حەزی لێیەتی. ئەمە لە هەموو هەڵسوکەوتێکمانا ڕەنگیاوەتەوە لە هەموو ئەو شتانەی کە ئەمانەوێت لە ژیانا ڕەنگیاوەتەوە بۆ نمونە دانیشتنەکانمان ئێمە لە کاتی دانیشتنی ئاساییە ئەگەر لەگەڵ خەڵک بین یا هەر خۆمان بین چەند جارێک شوێنی خۆمانە گۆڕین قاچە خێنە سەر قاچ قاچ دانێ پاڵێینەوە ڕێکە بینەوە ئەمە ئەوەیە کە مەسە بۆ نمونە لەو لەحزەیە جەستەت بۆ دانیشتنە مورتاح نییە پێتە گۆڕێ جا ڕەبتێکی زۆر گەورە هەیە لە بەینی جەستە و مێشکە هەردووکیان کاریگەریەکی زۆر گەورەیان هەیە لەسەر یەک گەرما یەکێکە لەوانەی کە کاریگەریەکە لە جەستەوە ئەگوێزرێتەوە بۆ مێشک و نەک بەعکسەوە لە کاتی گەرمایە هەدەفی یەکەمی جەستە ساردکردنەوەی پلەی گەرمی لەشە لەبەر ئەوە زۆرترین خوێن ئەنێرێت بۆ پێست بۆ ئەوەی کە یارمەتی ئەو کەسە بات عارەق بکاتەوە و لە لەو پلە گەرمایە دابەزێنێ هەر بۆیە. ئەوە جیاوازە لە کەسێکەوە بۆ کەسێکی تر وانیە کاک فازڵ؟ هەیە بە گەرما هەر هیچ تێک ناچێ یەک کێشەی نیە. بەڵێ. یانی خۆ بەڵگەش ئەوەیە لە وڵاتان خۆ ئەچنە بەر گەرما بۆی خۆر لێیان بە ڤیتامین وەرگرێ و یانی وەکو سوودێک بەکاری هێنێ لای خۆشمان من بینیومە ئەوەندە دان بەخۆداگرە تۆ لەم لاوە کوڵاوی ها ئەڵێ مێشکم کوڵاویەتی بەڵام ئەو زۆر ئاسایی و نۆرماڵە ئەمە پەیوەندی بە چیەوە پەیوەندی بە ڕادەی دان بەخۆداگرتنیەوە هەیە یان پەیوەندی بە ڕادەی ئەو بەرکەوتن و چوزانم. خۆی ئەو کەسانە زیاتر تووشی کێشە بن کە هەردوو بارەکەیان بینیوە بۆ نموونە شوێنێکی فێنک و خۆش هەیە کە ئەبێ لەوێ بێت بەڵام ئێستا کەوتۆتە گەرماکەوە جەستەی داوای لێکا کە بگەڕێتەوە بۆ بارودۆخە ئارامەکە لەبەرەوە ئەگەر مەسەلەن نیو سەعات لەبەر هەتاوە بێ نیو سەعات لە گەرمایە بێ وازانێ ڕۆژێکی کامل لەوێ بووە مع العلم کاتەکە کەمە بەڵام کاتێک کە هیچ option ێک نەبێت تۆ ناچاری بازنەی تەحەمول فراوان کەیت بۆ نمونە ئیشەکە وایە لەبەر هەتاوە بی. 8 سەعات لەبەرە تەواوی و ناچاری ڕایکێشی ئەگەر option ێکی کە هەبێ کەسەکە توڕە ئەبێ دڵنیا بە لەوە. باشە لە ژنان و پیاوانە کاک فازل ئەم بابەتە چۆنە بۆ نە ژنان زیاتر بەم گەرما زۆرە توڕابن یان پیاوان کامیان کۆنترۆڵی خۆیان زیاتر پێ وەڵا بەدەر لە گەرماش ئێمە بە هەر نەیبەستینەوە بە گەرما وەڵا من جارێ ژنان و پیاوان کامیان زیاتر زووتر هەڵەچن؟ زیات زووتر جۆری وەڵای لە کەسەکە بۆ کەسەکە گۆڕا ناتوانانی بە پێی جەندەر جیای کەیتەوە بەڵام عادەتەن بۆ مەسەلەی هەتاو و گەرما ژنان هەر خەمی گەرماکەیان نییە، مەسەلەی ڕەشبوون، پێستی تێکەچێ، ئەمانەش فاکتەری ترن کە سترێسەکە بەرزتر ئەکاتەوە، ڕەنگە ئەوە هۆکار بێ بۆ ئەوەی کە مەسەلەن لە ڕقی لە گەرما بێ یاخود سەریعتر پێی تووڕە بێت. بە شێوەیەکی گشتی هینەک هەیە یانی مەسەلەن لەسەر خانمان تۆزێک. گلەی و گازندەیان زیاترە. بەس زیاتر دان بە خۆیانا ئەگرن من هەستەکەم خانمان کاک فازل لە کاتی توڕەبوون و هەڵچوونەکانا. لەبەرئەوەی زیرەکترن هەنێک جار. پیاو حەزی لە shortcut ە یانی لە خاڵی A بۆ B بە خەتێکی ڕێک بڕۆ بەڵام خانمان نا. ڕەنگە زیگزاگ ئەڕوا ڕەنگە مەسەن بۆ نمونە لە هەمان کاتە بیر لە چەند شتێک بکاتەوە مەسەلەن ئەگەر ئەمە بکەم ئەوە بێ ئەگەر ئەوە بکەم ئەوە بێ کەواتە بە ئەمەیان بکەم بەڵام پیاو نا لە بینی خاڵی A و B ئەوێ بە خەتێکی ڕێک بڕوا و بە کەمترین کات و جهودیش. باشە توڕەبوون با بڵێین هەستێکی ئاساییە لە مرۆڤ پێم وابێ هەندێک جا هەندێک توڕەبوونیش هەیە ئەرێنییە. یانی ئەوە دوای باسێکی بکەین ئەرێنی و نەرێنیەکانی تۆڕەبوون هەر بەگشتی جگە لە گەرما چ شتێکی تر مرۆڤ تۆڕە ئەکات یانی هەستەکەی گاتە حاڵەتی تۆڕەبوون یان ئەبێت بگاتە توڕەبوون؟ بەڵێ توڕەبوونیش وەکو هەر کام لە شعرەکانی کە ئاساییە بەڵام چ کاتێک کێشەیە کە دووبارە بوونەوەکەی زۆر بێ یانی هەنێک کەس هەیە هەر یانی لە خەو هەڵەسێ توڕەیە ئەچێ بخەوێ توڕەیە نانەخوا توڕەیە ئەمە کێشەیە. بەڵام کەسێک کە یانی ئەگەر توڕەش نەبێ بە هەمان شێوە هەر کێشەیە ئەمە کەسێکە دەسەمۆ کراوە زۆر زۆر نایەوێ دەنگ بەرز کاتەوە نایەوێ یانی ئەترسێ توڕەبوونەوەکەی ببێتە هۆی ئەوەی کە بەزمێکی گەورەتر ڕووبدا لەبەرەوە دایما خۆی کەپتەکە و دان بە خۆی ئەگرێ بە هەر دوولاکەیە هەر کێشەیە بەڵام هۆکارەکانی توڕەبوون زۆرن. سترێسی کۆمەڵایەتی یانی ئەو هینەی کە هەیە هەستکردن بە زوڵم مەسەلەن هەنێک کەس هەیە هەستەکە دایمە مەزڵومە و دایمە ئەم غەدری لێکراوە و لەبەرئەوە هەموو شتێک بۆ تەفسیرەکات کە پێویستە بەرامبەری ئەو شتە توڕە بێت بۆ نمونە کارەبا ببڕێ توڕە بێ مەکەی حاڵە مەکەی گەڕەکە مەکەی سیتیە منی تیام مەسەلەن ئاو ئەبڕێت ئەم گەڕەکە بە عەمەل نایە ئەمە کەی حکومەتە ئەمە کەی وایە یانی هەنێک کەس مەسەلەن بۆ نمونە لە جیاتی دان بە خۆداگرتن یاخود تەفسیرێکی جیاواز reaction ەکەیان کاردانەوەکەیان بریتیە لە توڕەیی باشە لەبەرئەوەی ئاسانە. باشە کاک فازڵ زۆر کات ئەوەمان بینیوە بۆ نمونە کەسێک کە مەشغوڵ و سەرقاڵی کارکردنە و کەسێکیش بەسەر سەرێەوە وەستاوە ئەیەوێ قسەی لەگەڵ کا چوزانم هەر ئەگەر سەیریشی کا زۆر کات ئەو کەسەی کە ئیشەکە ئەکا ئەڵێ زۆر بەسەر سەرمەوە مەوەستە یانی ها ئیشەکەم بۆ ناکرێت زۆر کات قەلەقە بێ ئەمە بەشێکە لە قەلەقی و تووڕە بوون و ئەم بابەتانە یاخود چی ئەم کەسانە بەم شێوازەن کە نایانەوێت کەسێک بەسەر سەریانەوە بێ. ئەگەر لە بینینەوە بچینە ناو مەوزوعەکەی کە ئێستا من کە سەیری جەنابتەکەم دواوە لێڵە بێت لەبەرئەوەی focus ی من تەرکیزی من لەسەر تۆیە. باشە. سەیری ئەگەر شتێکی کە بکەم تۆ لێڵەبی لە ناو تەرکیزەکە نامێنی مێشکی مرۆڤیش بە هەمان شێوەیە ئەتوانێت لە یەک کاتا تەرکیز لە یەک شت کات ئینجا ئەگەر بۆ نمونە تۆ خەریکی ئیشێکیت ڕاپۆرتێک ئامادەکەی کەسێکیش لە تەنیشتەوە بابەتێکی کە لەگەڵا باسەکات ئەو ئەبێتە فاکتەری سترێس یانی ئەبێتە هۆکارێک بۆ ئەوەی کە تۆ سترێس کا لەبەرەوەی تۆ پێویستە ئاگاو لەمیش بێ و ئاگا لە نووسینەکەشت بێ لەبەرەوە تۆ ئەبێ یەکێکیان بێدەنگ کەی یا ئەوتا واز لە نووسینەکە بێنی لەگەڵ ئەم قسە بکەیت یا بێ بەم بڵێ بە یارمەتی و من خەریکی ئەم نووسینەم بۆ نمونە هینەکە ینی ڕەگە ئەساسەکەی بریتە لەوەی کە ئێمە ئەتوانین لە یەک کاتە تەرکیز لەسەر یەک شت کەین ئەوەی کە ئەڵێ ئەمە multitask ە و لێ کاتا توانێت دوو ئیش کا و نازانم چی ئەوانە ڕەنگە خیبرە وا بکات ئەو ئینکا بۆ نمونە مەسەلەن ئەو زۆر کات ئەو قسەیە بۆ ژنان ئەکرێ کاک بەڵێ بەڵێ کەیبانوی ماڵە هەزاران جان هەزاران جار خواردنی دروست کردووە خواردنەکە یانی گە چاویشی ببەستی تۆ توانێت دروستی کا لەبەرئەوە هاوکات خەریکی ئیشێکی کێ ئەمە مەعنای ئەوە نیە کە ئەتوانێت تەرکیز لە دوو شت کا لە یەک کاتا، ئەمە مەعنای ئەوەیە خیبرەیەکی زۆری هەیە لەمیانە کەمترین تەرکیزی ئەوێت، بۆیە هاوکات دەتوانێت تەرکیز لە بابەتەکەی تریش بکات. باسی ئەوەمان کرد لە پێشەکیەکە خواردن خواردن یانی زۆر جار ئەڵێ ئەڵێی بیبەری تونی خواردووە کە قسەیەکە لە کوردواری خۆمانە یا ئەڵێ ئەڵێی باینجانی خواردووە ئەم هەندێک بابەت هەیە یانی خواردن ئەبەستنەوە بە توڕەبوون و هەر بەڕاستی توڕەبوون پەیوەندی بە خواردنەوە هەیە یانی خواردن توڕەمان ئەکا یان ناخۆشی خواردنەکە حەز لێنەبوونی خواردنەکە ڕەنگە هەڵچوونمان تیا دروست بکا. من دیقەت یەک شتمەوە لە چەندین برادەرو شتی خۆما بۆ نمونە وا خۆی ئامادە کردووە قۆزیەک بخوات بڵێم بۆ نمونە یان چێشت و گۆشتێکی خۆش بخوات وانە کاڕۆتە ماڵە سەرەکان نیسکێنەیشیان ئەوە نەفسی تۆراوە. سەرەکان نیسکێنەیان هەیە. ئەم مێشکی ئامادە کرد بۆ تەنانەت ڕژێنەکانی ناو مەعیدەشی لەوانەیە ئامادە بێ بۆ خواردنێکی قورس بەڵام کاڕۆت نیسکێنەیەکە نان و ماستێکە فریا نەکەوتون چێژ لێ بنە شتێکیەوە هەست بە جۆرێک لە تووڕە بوون و لە ها خەیبەت ئەمەل و ئەو هینانە ئەکا. بە شێوەیەکی گشتی خواردن تەسیری هەیە لەسەر هەموو شتێکی ژیان. یەکێک لەو هینانەی کە بەڕای من باش نییە وەلو من پسپۆری خواردن نیم یانی ئەم قسانەی کە یکەم ڕەئی شەخسیە شەکر زۆر باش نییە چونکە شەکر هەموو شتەکان ئەفڕێنێ بۆ سەرەوە. بەس ئەگەر لەسەر دژەکەی ڕەنگە ینی مەسەلەن ئەوەی کە دژە توڕەیە ڕەنگە بتوانم ئەوانە پێ بڵێم. ئینجا ئەو دژە توڕەیە کاک فازیل زۆر کات هەیە بۆ نمونە کەسێک تر لەو پەڕی توڕەییایە پێڵێ ئەڵێ بڕۆ پەرداخی ئاوی ساردی بۆ بێنە با تۆزێک هێور بێتەوە ئەم پەرداخە ئاوە ساردە چیە ئەمە هەر قسەیە یاخود نەخێر کەسێک ئەگەر شتێکی سارد بخواتەوە لەو کاتانەیە ئەگەری ئەوەی هەیە کەی تر وردە وردە هێور بێتەوە. وەڵای لەو کاتانەیە کاک فازڵ توڕەی پێ بڵێم کوڕە دە بڕۆ پەرداخی ئاو سارد بخۆرەوە وەرە بێ بە جنێو. بەڵێ بەڵێ ڕەنگە کە مەسەلەن بۆ نمونە هەنێ قسە ئەونەی کە ئیسارێکە یەکێک لەوانە مەسەلەن توڕە مەبە دان بە خۆتا بگرە ئەمە تۆ نیت کە ئەم قسانە ئەکەی ئەم شتانە ڕەنگە توڕێکە ئاو خواردنەوە یاخود دەم و چاو شۆردن حاڵەتەکە ئەگۆڕێ حاڵەتە دەماریەکە ئەگۆڕێ کە تۆ ئاو ئەخۆی. یانی بنەمایەکی زانستی هەیە ئەمە هەر قسە نییە. بەڵێ یانی نەک تەنها بە توڕەیی مەسەلەن قەلەقی دەم و چاو بشۆ زۆر لە مەوزوعەکە ئەگۆڕێ. یەکێکی کە زۆر زۆر باشە و زۆر کاریگەرە بۆ توڕەیی گواستنەوەی شوێنەکە یانی مەسەلەن من لێرە دانیشتم لێرە توڕەم باستم بچمە دەرەوە یاخود بە دانیشتنانە توڕەم باستمە سەر پێ یان بەعکسە بە پێوەم و توڕەم و دەنگ بەرزەکەم و دانیشم یان ئەو شوێنە بەجێ بێڵم بۆ هادێکردنەوەی کەسی بەرامبەر کاتێ بەرامبەر بە تۆ توڕێ لە قسەکانە وریا بە مەسەلەن شتێک هەڵمەبژێرە کەلیمەیەک هەڵمەبژێرە کە ئەونی کە بەرامبەرەکە توڕەکە هەوڵ بە نەرمتر بی مەسەلەن پێ بڵێ بۆنمونە ڕاست دەکەی حەقی خۆتە کە توڕە بووی بەس ئەتوانی بۆ من شەرح کەی چونکە من جارێ تێنەگەشتوم یانی وای لێ ئەکەی ئەو لە توڕەییەوە مێشکی ئاڕاستەی توڕەییە ئاڕاستەکەی بۆی کە بابەتەکە بۆ شەرح کە کە بۆی شەرح کردی خۆشی بەتاڵە بێتەوە ڕەنگە حاڵەتەکە بگۆڕێ و عادەتەن توڕەیی زەمەنێکی زۆر کەمی ئەوێ. یانی خۆی کەم ئەخایەنێت ئەوە نییە ینی مەسا هەڵچوونێکە هەموو شعرەکانمان 90 سانیە ئەخایەنێ دوای ئەوە ئێمە خۆمان تازە ئەکەینەوە یەکێک لە هۆرمۆنانەشی کە یەکسەری active ە بێ ئەدرناڵینە لەو حاڵەتەیە. باشە کاک فازیل وا باشترە ئەو توڕەبوونە بۆ نمونە شتێک ئەمڕۆ من بێتاقەتەکە ئەمە لە دڵما هەڵگرم بۆ نمونە شتەکان هەمووی کەڵەکەم و کەڵەکە کەم و لە پڕێکا بتەقمەوە یاخود نەخێر هەر شتێک ئەمڕۆ کە منی توڕە کردبوو ڕاستەخۆ بۆ نمونە توڕەبوونەکەی خۆم دەربڕم چونکە زۆر کەسەیە بەو شێوازەیە ئەڵێ زۆر زوو توڕابێ و زۆر زووش ئارامە بێتەوە بەڵام هەندێکی تر هەیە نا درەنگ درەنگ توڕابێت و زۆری پێ ئەچێ تا یەتەوە سەر ڕێگاکەی خۆی. ئەڵێ کینە لە دڵە. بەڵێ دوو جۆر هەیە ئەوەشی کە ئەڵێی کە کۆی ئەکاتەوە وردە وردە ئەوەش هەر توڕەییە بەڵام بڵێن بە مێشک بە ئیدراک تەدەخول ئەکا بۆی لەو کاتەیا دەری نەبڕێ و پێوترێ passive aggressive passive یانی هەڵێگرێ بۆ کاتێکی کە لەو کاتەیا توڕەیە. ئینجا ئەمە هەنێک جار لە ئەو کەسانەی کە لەو جۆرە توڕەییان هەیە passive aggressive ن لەسەر شتێکی زۆ زۆر بێمانە تەقینەوەیەکی زۆ زۆر گەورە ئەکا عیلاقەی بەوە نەبووە یانی مەسەلەن بۆ نمونە پەرداخێک ئاوەڕژێ ئەم پێشتر زۆ زۆ توڕە بووە لە دەیان شتی کەی کۆ کردێتەوە بەڵام لە ئەخیرا پەرداخە ئاوەکەین بوو کەسی بەرامبەریش چییە بینێ ئەڵێ کابرا تەواو نییە یانی یان چی پەرداخێک ئەوە هێنەوەی ئەوە هێنەوەی بۆ بکە بەس ناڵێ ئەمە مەسەلەن کۆبوونەوەی هەفتەیەکە کۆبوونەوەی 15 ڕۆژە دەربڕینی تووڕەیی شتێکی تەندروستە بەڵام لە ڕادەبەدەر نەبێ یان خۆت زۆر ناخۆشی نەکەی و ئەبێ تۆ هەنێک شت هەیە ئەبێ تووڕەت کە و تووڕەیی ئەوە نییە process نییە. یەکسەر ڕوو ئەدا لەبەرئەوەی تۆ پێشتر process ەکە و. کاک فازڵ دوو جەمسەریە یەک جەمسەریش نیە وانیە؟ گیان عەفو. توڕەبوون دوو جەمسەریە ئەگەر یەک جەمسەری بێ ئەبێ ئەچێتە چوارچێوەی پێم وابێ چەند جارێکی تریش ئەمەمان باس کردوە ئەچێتە چوارچێوەی بابەتێکی نەفسیەوە یانی نەخۆشیەکی دەروونیەوە یانی دوو جەمسەر بکە مەسەلەن ژن و پیاوێکە یان دوو هاوڕێیە لە نێو خێزانە دەمەقاڵیەکە بێ دوو جەمسەریە ها لە کوردەواری خۆمان ئەڵێ چەپڵە بە دەستێک لێ نادرێ یانی هەم کەسی بەرامبەریش دەبێت ڕۆڵی هەبێت لە هێورکردنەوەی تۆ هەم تۆش خۆ دەبێ دان بە خۆتا بگری جا ئەو تەکنیکی 90 چرکەیی کە باست کرد 90 چرکە خۆت بگری عەفو تەکنیک نییە ئەوە هۆرمۆنە مانەوەی هۆرمۆنە لە لەشی تۆیە هەموو هۆرمۆنەکە 90 چرکەیە بەڵێ 90 چرکە ئەمێنێتەوە دوای ئەوە تۆ بۆ نمونە خەمباری. ئەو هۆرمۆنانەی کە وات لێ ئەکا کیمیای مێشکت ئەگۆڕێ بۆ ئەوەی کە خەمبار بیت زەمەنەکەی 90 سانیە ئەمێنێتەوە بەڵام لەبەرئەوەی حەدەسەکە لە مێشکی تۆیە هەموو جارێک لێی ئەدەیتەوە ئەچیتەوە ئەو حاڵەتە نەوەتی کە تازاکەیتەوە نەوەتی کە تازاکەیت نەوەت تا یانی ئەگەر ئەم پرۆسەیە زۆر زۆر بەردەوام بێ بە کاملی کیمیای مێشک ئەگۆڕێ ئەو کەسە ئەو وەختە ئەبێ بە حاڵەتێکی ئاخر نەخۆشی ئەو کە ئەبێ نەوەت بە. چرکەیە تەکنیک هەیە بۆ کۆنترۆڵ کردنی ئێستا بۆ نمونە کەسانێک هەیە بکوژن ئێستا لە دادگا لێکۆڵینەوەیان لێ بکە لە ڕووی دەروونیەوە خۆی ئەو لەو 90 چرکەیە شتی کردووە کوشت با بڵێین 90 چرکە زۆر تاوانەکەی ئەنجام زۆرە داوە وانیە زۆر زۆرە بەڵێ 90 چرکە یانی ئەگەر بتەوێ ئەگەر بزانی چەند زۆرە هەناسە ڕاگرە وەختا زانی چەند زۆرە. هەندێک تەکنیک هەیە بۆ ئەوەی کە ئەو 90 چرکەیە خۆمانی پێ هەوەرکەینەوە. یەکەمین و باشترین تەکنیک بەڕای من جیاکردنەوەی بەینی وەڵامدانەوە و کاردانەوەیە. تۆ من تۆ تووڕە ئەکەم ئەگەر تۆ کاردانەوەت هەبێ یعنی هەمان بڕ وزەی تووڕەیی یان بە تۆ ڕەنگە تۆ خۆ چەند شتێکە هەبێ لە ژیان تا تۆش ئیزافەیەکی خێتە سەر مۆزوعەکە گەورا بێ لە بینمانە. بەڵام ئەگەر وەڵامم بەیتەوە ینی لە بەینی بە ئینگلیزی reaction و respond ئەگەر تۆ کاردانەوەت هەبێ ینی ئەو وزەی کە منیان بە تۆ تۆ ئاراستەکەی گۆرت و ئەی تۆ بە من ڕەنگە ئیزافەیەکشی بخێتە سەر بەڵام ئەگەر وەڵامدانەوەت هەبێ تۆ خۆت لە وزەکە بە دوورەگری چونکە تووڕەیی emotion ە عاتیفەیە کە خۆت لە وزەکە بە دوور گرت تۆ کاردانەوە تیا دروست نەبوو تۆ توڕەی تیا دروست نەبوو تۆ توی لە شتەکە تێبگەیت اینجا توڕەی یەک خاصەتی زۆ زۆر وازحی هەیە ئێمە مرۆڤ لە شتێک تووڕابین کاتێک ئەمانەوە بیگۆڕین بۆ نمونە جلی بەرامبەرەکەت بە دڵ نییە بۆ نمونە سیاقەتی ئەو کەسەی لەسەر جادە بە تەنیشتا تێپەڕی بەدڵ نیە ئەتەوێ بیگۆڕی دائیمەن لەو شتانە توڕە ئەبین کە ئەمانەوێ بیگۆڕین تۆ لە کۆرۆنا توڕیت لە بوومەلەرزە توڕیت لە ڕەشەبا توڕیت شتێکە توانای توی تیا نەبێت توانای توی تیا نیە لەبەرەوە لێشی توڕە نیت بەڵام کاتێک کە ئەتەوێ بیگۆڕی هەر شتێک ئەتەوێ بیگۆڕی بەڵام لەو دەقە تۆ جا با من یەک نمونە لەسەر ئەو قسەیە بکەم لانە ئێستا شایەتیم بووە من هەندێک جار هەندێک ئۆتۆمبیل کە ئەشکێنێتەوە بەسەر تایان شتێک لەو بابەتە جامەکە دایەمەوە و ئەڵێم کاکە ئاسایە بوەستین دوو سێ قسە بکەین دابەزم ئەڵێم کاکە یەک ها یەک دەقەی ماوە کە هەردووکمان لەو دنیایەک ببینین نەک لێرە یانی ئەم ئەڵێ تۆ بۆ دابەزی قسە ئەکەی لەگەڵ کابرایە ئەڵێم کاکە ئەبێت ها شتێک کەرم لە توانای منێ ئەتوان بیگۆڕم ڕەنگە ئەم شۆفێرەم پێ بگۆڕدرێ ڕەنگە ئەم هەڵوێستەی من یان توڕەبوونێکی من لەم چرکەیە کە ئەزانم ئەو خەتابارە ڕەنگە بتوانم بیگۆڕم جارێکی تر بیر بکاتەوە لەوەی کە بەو شێوازە نەچێتە بەردەمی یەکێکی تر و خوانەخواستە کارەساتێک دروست بکا یانی ئەمە ئەمەی ئەوەی کە لە توانای خۆمانەیە ئەتوانین بیگۆڕین هەندێک جار توڕەبوون دروست دەکا ئەرێنی نییە ئەو توڕەبوونە ئەرێنی نییە ئەو توڕەبوونە ئەوەی کە بتوانی شتێک لە توانای تۆیا بێت لە کەسێکی ترا بیگۆڕی. تۆ لەو حاڵەتە توڕەبوونەکە دەگۆڕی بە گەیاندنی پەیامێک. پەیامێک وا نییە؟ بەڵێ ئەتەوێ پەیامێک بگەیەنی بە کەسی بەرامبەر هەنێک جار. وەستایەکیش بۆ شاگردێکیش هەر ڕاستە وایە؟ وەستایەک بۆ شاگردێکیش هەر ڕاستە ئەم قسەیە. ئێستا لە چێشتخانەیەکا بووین دوو هەفتە پێش ئێستا ئەمانە هەمووی بەرمانەکەوێ. یانی شاگردە مریشکەکەیان بۆ هێناین نەبرژابوو. وتم کاکە گیان بێ زەحمەت وەڵای حەزەکەم یەک تۆزی تر ئەم مریشکە ببرژێ. هەر لەبەرچاوی ئێمەیە ئەو وەستایە ڕێزمان بۆ هەیە هیوادارم بمانبینێ بۆی ئەم بابەتە ئاڵێ ئێمە توانای گۆڕینیمان هەیە. لەبەرچاو ئێمە زۆرم پێ ناخۆش بوو زۆر یانی بە جۆرێک قسەی لەگەڵ شاگردەکەیا کرد من پێی تەریق بووم لە کۆتایی وتم کاکە من پارەی مریشکەکە هەر هەیە من نایخۆم شتێکی کەم بۆ بێنە هەر واز لێ بێنە چونکە لە دڵم گران بوو یانی بێتە پێم ناخۆش بوو. هەنێک توڕەیی هەیە لە لە دەسەڵاتەوە یەت یانی مەسەلەن بۆ نموونە من لەبەرئەوەی باوکم مافی ئەوم هەیە لە مناڵەکەم توڕە بم لە جیاتی ئامۆژگاری و ڕێنوێنی کردن یەکەم من هەسە لەوێ بڕۆ لەوێ دانیشە وا مەکە وا وەرە ئەمە ئەینا وەستایەک بەسەر شاگردەکەیە مدیرێک بەسەر مۆزەفەکەیە پلەکەی پلە کۆمەڵایەتیەکەی وا ئەکا هەستەکە مافی ئەوەی هەیە کە توڕە بێ لەم وەختەیا کارەکتەری کەسەکە دەرەکەوێ کارەکتەری ئەو وەستای کە جەنابت باسەکەی لەوانەیە مەسەلەن بۆ نمونە یەکێک لە سفەتەکانی ئەوە بێ کە لە ژیانا هەست بە دۆڕاوی بکات بەڵام بەسەر شاگردەکەیا هەست بە سەیتەرە ئەکا کەواتە لێرە مەجال هەیە زۆرترین دەربڕینم هەبێ و بۆ ئوسلوبەشی کە خۆم حەزم لێیەتی کە ئەویش توڕەیە باش. باشترین حەل بەرامبەر بە کەسی توڕە بۆ ئەوەی تۆش نەچیتە هەمان بارودۆخەوە ئەوەیە کە لە دڵی خۆتا تا سێ ببژێرە پاشان قسە بکە یەک دوو سێ. هەم بەرامبەرەکەش دەشڵەژێنی لەبەرئەوەی ئەو وای زانیوە بە توڕەبوونەکەی قەرارێکی ڕاستی یاوە. بەڵام کە تۆ تۆزێک ئەوەستی و سەیری چاوێکەیت و بۆ نمونە ئینجا دوای وەڵامێک بۆیە بێ ئەو هەست دەکات توڕەبوونەکەی جێی خۆی نەگرت یاخود غەڵەت بوو لەبەرئەوە ئەها مێشکی دابەشە بێت ڕاست بووم یا ڕاست نەبووم. کە ئەم توڕەیەم کە باشم کرد یا خراپم کرد ئینجا دوای ئەوە تۆش ڕەد فعل ئەبێت ڕەنگە کاریگەریی باشی هەبێت. جا کاک فازل بۆ نمونە ئەم توڕەبوونە ڕەنگە زۆرینەمان بەرکەوتەمان هەبووبێ لەگەڵ کەسی بەرامبەرا کەسێک ئەبینی زۆر زۆر توڕەیە و عەسابی کوڵاوە لەولاوە تۆش بە عەسابێکی زۆر زۆر ساردەوە بە دەروونێکی زۆر زۆر ئارامەوە قسەی لەگەڵا ئەکەی ئەو ئەوەنەی تر توڕە ئەبێت ئینجا لەو کاتانەیە بەڕاستی تۆ سەرت لێ ئەشێوێ نازانی چۆن مامەڵە لەگەڵ ئەم کەسەیا بکەی. ئەوەتا ئەبێ عەینەن ئەو دانیشی خۆت توڕە کەیتەوە یاخود بەم عەسابە ساردەی خۆتەوە کە قسەی لەگەڵا ئەکەی ئەم دیسان وا ئەزانێ کە مەوزوعەکەی کە خۆی لەسەر توڕە کردووە زۆر هیچە تۆ بە خەیاڵتا نایەت یانی بەڕاستی سەرلێشێواوێک دروست ئەبێ نازانین چۆن مامەڵە لەگەڵ جۆرە کەسانە بکەین. لەو حاڵەتە ئەو کەسە هەست دەکا گوێی لێ نەگیراوە زائیدەن پێشی ڕابێری بەرامبەرەکەی کە تۆ بۆ عەسابە ساردە بەڵام بە جۆری کەلیماتەکان کە هەڵێبژێری زۆر زۆر کاریگەری هەیە بۆ نمونە پێ بڵێ بڵێ ئەبینم کە توڕەیت ئەمە پەیامێکە بەس ئەتەوێ بۆ توڕێ پەیامەکە چی کە تۆ ئەتەوێ بیگەێنیت منەمێ لەوە تێبگەم ئەتەوێ بەم توڕەیە چی بە من بڵێ ینی جملەکە چێکە ئەتەوێ بە من بڵێ حاڵەتەکە چیە کە ئەتەوێ بۆ منی شەرحکەی ئەمە باشترە لەوەی کە پێی بڵێ کاکە هادئ بە لەسەر خۆ بە ئەو هادئ نییە لەسەر خۆ نییە ئەگەر بیتوانایە نەئەچوو بۆ دۆخی توڕەیی. لەبەرئەوە کۆنترۆڵی لەدەست داوە چۆتە دۆخی توڕەیەوە تۆ باشتر ئەوەیە کە ئاڕاستەی کەی ئەویش ئەوەیە پێ لە چی توڕەیت ئەتەوێ چی بە من بڵێی من چی بۆ بکەم. کە لەو کاتانە بێ بە دڵی ئەوان قسە بکەی کەواتە وەنیە کاک فازل؟ نەک بە دڵی ئەوان قسە کەی هەوڵ بە لێی تێبگەیت هەوڵ بە وای لێ بکەیت کە خۆی لە خۆی تێبگات کە تۆ پێی ئەڵێی تۆ ئەتەوێ چی بە من بڵێی بەڵام بە زمانێکی زبر و بە توڕەیی ئەتەوێ چی بە من بڵێی بۆ نمونە لە بەینی ژن و مێردێکە بۆ نمونە ئەڵێ هەموو جار من پێتەڵم خوێ ئەوەنە تێمەکە من زەختم هەیە من نازانم چیم هەیە یا شەکر مەکەرە چاکەمەوە من شەکرم هەیە ئەمینانە ئەو تووڕە بووە باشتر لەو حاڵەتە بۆ نمونە پێ بڵێ بڵێ ببوورە بیرم چوو ئەم جارە بەس هەوڵەدەم بۆ جاری داهاتوو خوێین نەکەم با شتێکە بۆ حازر کەم واز لەوە بێن ئەوە مەخۆ. واتە پێچێک بە قسەکانت بکەی. یەکەمین شت ئەو هەستەی بەرێ کە گوێی لێ گیراوە. دووەمین شت کە ئەو هەستە دایە گوێ لێ گیرا گوێ لێ گیراوە لەوانەیە 50% توڕەیەکەی لە دەست بات. دووەمین ئاڕاستەی کە لەو وەختەیا ئەو کۆنترۆڵی خۆی لە دەست داوە تۆ ئاڕاستەی کە ئاڕاستەی کە بۆی کە پێی بڵێ پەیامەکەو چییە؟ ئەتەوێ چی بە من بڵێ؟ هەنێک کەس ئەم توڕەیە لە ناو خۆیانا هەیە. بۆ نمونە ئێمە هەموو جارێ ئەوە ئەبینین کە من بەرامبەر بە تۆ توڕابم بەڵام تۆ ئاگات لەوە نییە کە من خۆم لە خۆم توڕەم هەر هەمان بڕ ئەو وزەیە بەڵام بەرە ئاراستەی خۆمێکم بۆ نمونە لەگەڵ تۆ چوومەتە دەرەوە یەک دوو قسەم کردووە ڕەتفعلەکانی تۆم بەدڵ نەبوو دوای ڕۆمەوە بە تەنیام لەگەڵ تۆ نیم. باشە چیم کە ئەو غەڵەتەم کرد نابوایە وام بوتایە ئەبێ ئەوەم کردایە ئەبێ ئەوەم کردایە لەگە خۆما ئەڵێمەوە ئەڵێمەوە ئینجا دوای لە خۆم توڕەم من نازانم تەعامول کەم لەگە خەڵکا من ئەبوایە ئاوا مڕاعات شعورم کردایە یانی ئەوە نیە شەرت نیە هەر ئاڕاستەی خەڵک بێ هەنێک جار کەسەکان لە ناوەوە بەرامبەر بە خۆیان توڕەن ئینجا لەو وەختەیا لە بەدبەختی تۆ تۆ لەو دەقەیا پەیا بی کە ئەو خۆی لە ناو خۆیا گەشتۆتە قیمە کە لۆمەی خۆی ئەکا و کە لە خۆی توڕەیە و کە غەڵەتی چەند ساڵە لە لەحزەیەکا لەسەر خۆی حساب ئەکا. لەو دەقەیا کەسێک دەرەکەوێ یان تەسەروفێک ئەبینێ سایەقێک ئەیشکێنێتەوە سەری شتێکی بە دڵ نیە مناڵەکەی داواکاریەکی هەیە لەو دەقەیا پوف ئەتەقێتەوە. لە کوردەواری خۆشمانا زۆر جار وتراوە ئەڵێ قسە بیگێژە، بیگێژە مەبەستی لە بێژنگ هەیە، قسەکە بخەرە ناو گێژەکەوە ئینجا بیبێژە ئینجا بیوێژە هاتا ئینجا بیڵێ یانی ئەوەی تۆ کە باسێکی زۆر زۆر جوانە چەند یەک دوو سێیەک بژمێرە ئینجا قسەکانت بزانە ئەڵێی چی وەڵام دانەوەکەش بۆ خۆی زۆر زۆر گرنگە و واکا کەسی بەرامبەر سارد بێتەوە دەیان نمونەمان بینیوە یانی بۆ کەسی سێیەم کە یەتە بەینەوە ئەتوانێت توڕەبوون کۆنترۆڵ کا لەبەرئەوەی ئەو کردارە جێبەجێ ئەکا ئەزانێت چۆن بابەتەکان بڵێ وایە؟ هەستیش ناکات تەڕەفە چونکە کە کەسی یەکەم و دووەم یەکیان بڵێن کەسی یەکەم توڕە بووە کەسی دووەم هەست بە غەدرەکە مستحقی ئەوە نەبوو لێی توڕە بێت هەستەکە پێویستە کارێک هەیە لەسەری بیکا ئەویش ئەوەیە دیفاع لە خۆی بکات هەمیشە کەوێتە کاردانەوە تێگەی ئەمە بوون بە دوو تەڕەف کە جەبهەیان بەرامبەر بە یەک هەیە کەسی سێیەم نا کەسی سێیەم نە لێی توڕە بوون. نە توڕەشە. لەبەرئەوە ئەم ئەعسابی هادئترە، ڕەنگە شتەکان باشتر ببینێ، ڕەنگە بتوانێ ناوەندگیری بکات لەو. زۆر باشە باشە کاک فازل با کەمێکی تر قسە لەسەر بەرزبوونەوەی پلەی گەرما و بۆ نموونە تێکچوونی دەروونی مرۆڤەکان لە ڕێگەی گەرمای زۆرەوە بۆ نموونە هەر لە لای خۆشمان ڕێزمان بۆ هەموو گەرمیانە خۆشەویستەکان هەیە ئەڵێن ئەوانەی لە گەرمیانن تۆزێک توڕەترن لە چاو ئەو کەسانەی کە لە شوێنە ساردەکانن بۆ نمونە ئەوان زیاتر نائارامترن ئەمانە تا چەند بۆ نمونە ئەگەر بە نمونەیەک بێنمەوە بەراوردی گەرمیانەکان بە هەورامیەکان بکەین ئەڵێ لەبەرەوەی ئەوان هەمیشە لە شوێنێکی فێنک و سەوزاوی ئەم بابەتانەیان تۆزێک دەرونیان ئارامترە لە چاو گەرمیانەکانە سروشت هیچ ڕۆڵێکی هەیە لەم نێوەندەیا؟ بە دڵنیایەوە سروشت و پلەی گەرمی ئەو شوێنەی کە تۆ تێی کاریگەری زۆر زۆری هەیە وەک لە بیدایەتا وتم جەستە جەستە و مێشکیش بەردەوام ئەوێ لە نائارامیەوە لە ناڕەحەتیەوە بتگوێزێتەوە بۆ ئیسراحەت و ئارامی هەر کاتێک کە تۆ هەست کەی کە لەوەی کە پێ ئەڵێن comfort zone ئەو ناوچەی کە تۆ تیایا ئارامی کە لەوە دەرەچی تۆ ئەتەوێ ئیلا بۆی بگەڕێیتەوە ئینجا پلەی گەرمی لەبەر ئەوەی جەستەت پێویستی بەوەیە سارد بێتەوە بگەڕێتەوە پلەی گەرمی ئاسایی خۆی کۆمەڵێک شت ڕوئەدا بۆ نمونە metabolism کەمێک خاو ئەبێتەوە لەبەرەوەی تۆ پێویستی بە هین نییە پێویستی بە وزە نییە بۆ ڕاگرتنی پلەی گەرمی پێویستی بە چییە؟ پێویستی بە ئاوە. ئەگەر دیقەت بەین خەڵکی ناوچە گەرمەکان قەڵەو و خەڵکی ورگنیان زۆر تیایە مەسە بۆ نمونە باشووری عێراق ئەگەر بڕۆ گەنجێکە بینی تەمەنی 20 ساڵە بەڵام ورگێکی زۆر زۆر گەورەی هەیە قەڵەوە ئەمە چۆن هۆکارێکی بۆ نمونە مەسەن ئاو زۆر زۆرە خواتەوە ئەو خواردنی کە ئیخوا وزەکەی خەزنەکە لەبەرەوەی زیاترە لەوەی کە پێویستی پێیەتی لەبەرئەوەی پلەی گەرمی already بەرزە ڕاستە. پێویستی بەوە نییە هەنێک لەو وزەی کە وەری گرتووە بیکا بە گەرمی بۆ لەشی. ئینجا ئەمە کە جەستە پێویستی بە ساردکردنەوەیەکی زیاتر بوو بڕێک لە خوێن کەمتر ئەچێت بۆ مێشک کە بڕێک کەمتر چوو بۆ مێشک حاڵەتێکە پێوترە brain fog یاخود کەمبوونەوەی ئیدراک، کەمبوونەوەی تیژی بیری تۆ کەمێک ئینەکە ئەمە بۆ دەرەجە نییە کە تر کەسەکە تەواو گێژ بێ ئەوانە بەڵام وا ئەکات کۆمەڵێک شتی کەی تیا هین بێت تیا دروست بێ بۆ نمونە ئەو کەسانێک کە لەو ناوچانەن هەموو شتێکی کە کەمێک ئاڵۆز بێت یاخود کەمێک غامز بێت بە توڕەیی لێکی بەنەوە بۆ نمونە ئەگەر شتەکە غامز بێ پێی توڕابێ ئەو شتی وازحیەوێ بۆ لەبەرەوەی مێشکی لەو دەقەیە توانێت تەرکیزێکی زۆر باشی نییە لەبەرەوە شتە هینەکە خێرا ئەیەوێ بیخاتە ناو خانەیەکەوە باشە خراپە خاتە ناو خراپەکەوە مەسەلەن لەبەرەوەی لێی تێنەگەشتووە. چەند تێگەیشتنەکان چەند گرنگن لە بەینی بۆ نمونە هاوسەرانە لە بەینی خێزانە لە بەینی چوزانم دایک باوک بۆ مناڵەکەی بۆ بە پێچەوانەوە یانی کەسێک هەیە هەشت کاتژمێر لە دەرەوە کار ئەکات یانی هەستەکەی گەرمایەکی زۆر لێی یاوە ئەچێتەوە ماڵەوە پێویستی بە پشووە یان هیچ نەبێ پێش ئەوە خۆی لە دۆخەکە تێبگات چەند گرنگە ئەمانەی کە باسی ئەکەم خۆی لە دۆخەکە تێبگات پێش ئەوەی بچێتە ماڵەوە دە خولەکێک پشوویەک با بە خۆی لە شوێنێکی فێنکا یان یەکسەر پەیوەندیە بە ماڵەوە بکا بڵێ حەمامم بۆ گەرم کەن چوزانم یا بچێتەوە ماڵەوە ئاوێ بکا بە خۆیا پێش ئەوەی دەست بکا بە گفتوگۆ لەگەڵ خێزانەکەیا لەگەڵ ماڵەوە ئەم حاڵەتانە ئەم تەکنیکانە ئەکرێت بێزاری گەرماکە ڕەگە باتەوە بۆ ماڵەوە زۆر کە بێزاری گەرماکە باتەوە بۆ ماڵەوە چونکە لە دەرەوەشەوە مرۆڤ لە دەرەوە بەڕاستی هەندێک جار سترێس ئەبێت یانی سترێسی کار و بەرکەوتنە لەگەڵ لە ئیشەوەی بات مەسەن بۆ نمونە لەگەڵ مدیرەکەی شەڕی بووە لەگەڵ هاوکارەکەی دەنگە دەنگی بووە هەمان ئەو بڕ تاقەیە لەبەرەی لە مێشکا هین نەبووە بەتاڵ نەبۆتەوە ئەیباتەوە یا بە مناڵەکانی یا بە ژنەکەی یا بە دایکی بە باوکی ڕاست ئەمانە هەمووی هەیە بەڵام تۆ داواکاریی قورسە کە لە کەسێکی توڕێ داواکەی کە شتەکان جیاکاتەوە کاکە تۆ من نەبووم کە خەتاکەم کردوە بەرامبەرێ فڵان کەس بووە تۆ بێ بڕی توڕەیەکە خۆ بەسەر ئەوە دەرببڕی یان بە شێوەیەک حەلی کە باشتر وایە ئەوەی کە جەنابت باسی کرد ئەوە زۆر زۆر باشە تۆ ناوچەیەکی. بێلایەن لە بەینی ئیش و ماڵەوەیە. باش. بۆ نمونە هیچ شەرت نییە بچی بۆ شوێنێکی سیاحی مهیم و پارە خەرج کەیت و شتانە. باش. پێنج دەقە زیاتر لەناو سەیارەکەتا بمێنەرەوە. دانیشە. باش. و تەشجیعی خۆ مەکە مەسەن بۆ نمونە گوێ لە گۆرانیەکی ساخب و دمبک دمبک و ئەوانە مەگرە لەبەرئەوەی ئەو ئەوێ ئەعسابت زیاتر بەرز کاتەوە گوێ لە مۆسیقایەکی هادە گرە یان باشتر گوێ لە هیچ مەگرە. ئاخە هاشا بۆ دمبک دمبگەش تۆزێک جێ دەکرێتەوە. حەسەب یانی لە کەسێکەوە بۆ کەسێکە گۆڕێ یانی زۆر ڕاستە باش. بە چی ئارامە بی تۆ ئەوە بکە. خۆ خاڵی کردنەوە هەیە من وەکو دوایین پرسیار کاک فازڵ یەکەم خۆ خاڵی کردنەوە هەیە مرۆڤ دەتوانێ خۆی خاڵی کاتەوە بە ڕاستەکەی مەسەلەن ئەوانە ڕەنگە بەس ئێستا لە وڵاتان بینیومانە شوێن هەیە سەنتەر هەیە ئەچی چەکوشێک هێنە دەستەوە بڵێ شوشە بشکێنیت بڵێ شت بشکێنە هەر بەڕاستی تەکنیک هەیە بۆ خۆ خاڵی کردنەوە هەندێک شتێ بیزانی بەدەر لەو شت نەشکێنم بەس لە ماڵەوە کاک فازل بڵێ من تەکنیکەکە ئەوەیە خۆم خاڵێکەمەوە لە ماڵەوە شتەکان بشکێنەوە نییە دوای بێ بیکڕیتەوە بە داوای لێبوردنێکشیەوە خۆی تووڕەیی یەعنی وەکو وتم ئەتۆ ئەتەوێ شتێک بگۆڕی هەتا ئەو شتە نەگۆڕی یاخود قبوڵی نەکەی کەواتە تۆ ئەم cycle انە دووبارە ئەبێتەوە تێگەی تۆ لەبەرەوە پێویستە ئینکە یعنی تۆ بەردێکە خەیتە ناو گۆمێک ئاوی مانگەوە شەپۆلەکان ئەبینی تۆ تۆ شەپۆلەکە بینە بەڵام هۆکارەکە بەردەکە بوو کە تۆ هەڵدایە ناو ئەو گۆمە مانگەوە و شڵەقانی هەمووی ئین کرد لەبەرەوە ئەبێ بگەڕێتەوە ئەو کەسە خۆی بناسێ چواردەورەکەی بناسێ بزانێ بەچی تووڕابێ لەو شتە خۆی بە دوور بگرێ ینی مەسەلەن بۆ نمونە تۆ لە سایەقی هەڵەشە بەوانە توڕە ئەبی کە دەست ئەشکێنێتەوە سەر ئەو شتانە کەواتە خێرایەکی مام ناوەند بڕۆ و بزانە کوام side ەش ئەگری کە کەمتر ئەو شتانەی تیا مەچۆرە سەر side ە سەریعەکە کە هەموو side ە سەیارە سەریعەکان هەوڵی ئەویان هەیە. زۆر باشە کاک فازل وەکو کۆتا پرسیاری منیش ئەو کەسانەی کە خۆیان گرفتێکی دەروونی نەخۆشیەکی دەروونیان هەیە لە کاتێکا کە ئیتر ئەکەونە وەرزی هاوین و بەرز بوونەوەی پلەکانی گەرما زۆر ئەبێت ئەوان پێویستە کا چۆن ئاگاداری خۆیان بن؟ ئایا ئەگەری ئەوەی هەیە بەهۆی بەرزبوونەوەی ئەم پلانەی گەرماوە گرفتە دەروونیەکەیان تەشەنە بکات زیاتر بکات؟ بەڵێ هەنێک دەرمان مەسەلەن یاریت ڕێگرە لەوەی کە لەش هەنێک دەرمان بۆ نمونە لەوانە دەرمانی دژە خەمۆکی هەنێکیان ڕێگرن لەوەی کە لەش پلەی گەرمی خۆی بپارێزێ یانی مەسەلەن تێکی ئەدا هەست بە گەرمایەکی زیاتر ئەکا لەوەی کە لە ڕاستیا هەیە. هەنێک شەرت نیە ئیلا دەروونی بێ بۆ نموونە ئەو کەسانەی کە کێشەی غودەیان هەیە بە تایبەتی غودە تەمەڵەکان لە پڕ یانی گەرمایەکی لە ڕادەبەدەریان بۆیە جاری وایە لە زستانیش هەیە هەستەکەن گەرمایەکی زۆر زۆر هەیە بە شێوەیەکی گشتی بۆی کە لەو گەرمایە خۆت پارێزی ئەوانەی کە زۆر زۆر مهمە یەکەمین ئاو خواردنەوە مەیەڵە وشک بنەوە لە جەستەدا ڕووبدا یان ئاو دابەزێ لە لەشتا ئەمە زۆر زۆر گرنگە. دووەم خەو و quality خەوەکە هەوڵ بە ئەو شوێنی کە تیا خەوی سارد بێ. زۆر باش. ئەمە زۆر زۆر دەوری هەیە لەسەر ئەوەی کە ئێمە و خۆ ئەو شتە وژێنەرە وریژێنەرانەشی کە ئەدوروژێنن بەرەو توڕەیی یاخود بەرەو هەر حاڵەتێکی دەروونی هەوڵ بە خۆتی لێ بپارێزی. زۆر باشە دەست خۆش بێ کاک فازل. زۆر سپاس. فازل محمد پسپۆڕی دەرووندروستی سپاس بۆ وتەکانت. سپاس بۆ زانیاریەکانی بەڕێزت ماندوو نەبی دەست خۆش. ئیسفادە لە قسەکانی کرد وانیە؟ هیوادارم تۆ ئیسفادە لێ بکەی چونکە تۆ تۆزێ توڕەی بۆ هیوادارم تۆزێک نا من زۆر توڕەم. دەست خۆش بێ دووبارە سپاس. کاک فازل گیان. جا.